گوڵدانی شعر لەم ئەڵقەی گوڵدانی شعردا ئەچینە خزمەتی دیوانە خنجیلانەکەی خوا لێ خۆش بوو مەلا ساڵحی زێوەی ناسراو بە حەریق. عاشقی سەروی قەدت قمری سفەت زاریەکە، ڕوویگوڵی تۆ بولبولی دڵ فێری غەمخواریەکە. خۆت وەکو سوڵتان و چاوت حاکم و برۆت شمشێر، تیری موژگانت وەزیرە مەشقی خۆنخواریەکە. کەوتە نێو زوڵماتی زوڵفت دڵی ئەسکەندەرم، خدری زیندە ماچی لێوت کێیدی ڕزگاریەکە. من بە میزانی طەبیعەت گەوهەرە فرۆشم، دڵم وا لە شامی زوڵفی تۆدا کەسبی عەتاریەکە. مەی خەرە ژێر پێ تۆ گەر حەزەکەی ژیر بێتەوە، دڵکە منداڵە شەکر خەندەی لەبت چاریەکە. مرغی دڵ برژا لەبەر قرچەی هەتاوی فێرقەتت، تاوەکو کەی داوی زوڵفەینت گرفتاریەکە. تووتی دووکانی حوسنت بولبولی طەبعی منی، خستە نێوبەندی تەماع و فێری بازاڕیەکە. مەستی بادەی چاوی ئەوم و پێم ئەڵێ مەستی مەیە، سیرکەن بوختانی ناحەق چۆن بەلەبجاریەکە. بێرە مەیدانی فەساحەت ئەسپی خۆت لنگدە حەریق، تا بزانم کێ بە شیعرت سوحبەت و بازیەکە. هەوری خەفەتە بە فریغەمی داوە بە سەرما، یا سەرسەری نورینە کە لێی کردومە سەرما. گاهێ بە شەرارەی غەم و گاه سەرسەری هیجران، خۆشی نەبوو بۆ من نە بە گەرما و نە بە سەرما. کەوتۆتە سرم ئەشک و غوباری ئەلەمی دڵ، یعنی کە قوڕی میحنەتە کردومە بە سەرما. گەر ئەچمەوە ساحب نییە هیچ مونسی جانان، گەر دێمە سەقز ناری سەقەر وا لە جگەرما. شاهید مە حەواسم کەسەکەم چونکە کەساسم، بەخوا نییە غیرەت لە خەیاڵ و لە نەزەرما. هەرچەندە بە جیسمانی کە دوورم لە حوزورت، ڕۆحانیەتت سابتە لە نێو زوبدەی سەرما. تۆفانی سروشکم سووە سەر جوودی وجودم، کەشتی تەنی نوقم کرد و نە نوح و نە ئەسەرما. لەو ساوە کە تۆ ڕۆیی دڵم ڕۆیی بەدووتا، هێلانەی تەن هەروەکو مەئوای سەقەرما. بێفەوجی وەفاکەت کە جەفایە وەرە ئەم شەو، ئەم لەشکری ئاهی منە بێفەتح و زەفەرما. لەم قەسوەتەدا تاوەکو کەی پەردەی زوڵمت بەرچاوی دڵم بگرێ،
دەسابێ بە گوزەرما ئاوێنەی دڵ ژەنگی قەساوەت ڕوخی پۆشی خاکستەری دڵ سوختەی بێنە بەسەرما منوارە بە زاهیر کە بەبێ قوتم و ڕوتم ڕووتی و قوتی خەیاڵت غەزەلی چاکە لە بەرما سەرمایەی ئەم موڵکی خەیاڵاتە حەریقی حەیفێ کە تەلەف بوو بە هەدەر چوو بە زەرەرما قوربان وەرە قوربانە سابم کە بە قوربانت ڕەنجین کە بە خوێناوم کاکۆڵی پەرێشانت ئازادیە ئەم ڕۆژە سافەرم و بە ئازانە تیرت لە کەمانت خە بۆ قەتڵی شەهیدانت جەژنانەی من ڕۆحە کردومە بە قوربانت تۆش ماچێک کەرەم فەرموو لەو سێوی زەنخدانت تفڵی دڵی بێچارە مودەیەکە گرفتارە غەمخواری دڵازارە بۆ ناوچی مۆژگانت ڕۆح و دڵ و دین هەرسێ تەجەموع بە یەک دەفعە قوربانی سەعاتێکی لەعلی لەبی مەرجانت مەقسوودی من ئیزهارە بۆ ئەم سەلە مەدحت بۆ توحفەی ئەوساف و ئەزهاری گوڵستانت ئەی خەسرەوی پەروێزم شیرینی شەکەر ڕێزم فەرهادی دڵی کوشتم چاوی ڕەشی فەتانت ممکن نییە تەقسیم زەڕبی عەدەدی زەحمەت منهاکە لە تەقسیمە زەڕبی خەمی چووگانت دڵ تالبی ڕوخسارت جان تالبی گفتارت فەرزەندێ خورد ڕوویە بەد و بەدێخشانت بوستانە کەناری دڵ بۆ نەخلی قەدت قوربان دیدەم وەکو ڕووبارە بۆ سەروی خەرامانت قەلعەکەی دڵم قوربان نیشانەیە بۆ تیرت سینەم وەکو سەحرایە بۆ جلوەی مەیدانت بۆ چاوی کەوا مەستە دڵ سستە سرم مەستە ئەم ئەبرۆیە پەیوەستە بۆ قەتڵی محیبانت تەنها کە حەریقی من بۆ شەمعی شەبستانت مەم کوژەرەوە توخوا ساتۆ بە ڕەفیقانت چاوەکەم ئەمڕۆ لە گوڵشەن گوڵ بە عیشوە خۆی نواند نەک نمەک گیر بم بە مەرجی تۆ قەسەم هیچ نەمدواند گوڵ بە تۆزی پێتەوە لاف و گەزافی لێدا وا شکر سۆزەی نەسیمت هات ئەویشی لێستاند نشتری مژگانی تۆ هاتۆتە سەر سەفحەی دڵم هەر خەتێبوو غەیری خەتی سەبزی تۆ پاچی کڕاند لەشکری ئاهم لەگەڵ جەیشی حەبەش داواکە حیرەتم ماوە کە چۆن ئەو دولبەرە دڵنی ڕفاند بۆ گوڵی ڕوود هاتم و پەرچەم دەبینم بۆیەوە ماهی نەورۆزم بە شیوەن وەک محەڕەم خۆی نواند تۆ لە ئەوەڵ گۆی وەفات هێنایە ناو مەیدانەوە ئێستا چەوگانی خلافت پشتی سەد وعدەی شکاند توخوا قەت غیرەتە بۆ تۆ ئەرێ ئەی سەروی ڕەوان گوڵ بەبێ تۆ
وا لە باغا خێوەتی خۆی لێچەقان باوجود ئینساف بدەم چاکە گوڵیش مشتاقتە هەر لە شەوقی تۆیە سەرپۆش و گریبانی دڕان هەر کەسێ مایل بە بیرێکە و تەریقێکی هەیە تۆ بە شعلەی غەم حەریقی واوە جاخت هەڵکڕان حزنی من و حسنی تۆ ئەشکالە تا ئاخر نەفەس بۆت زەگاتی حسنی تۆ یا حزنی من ناگا بە کەس زاهیرەن فەرمووتە وەختی مردن حازر دەبم وا لە خۆشی مردنم دەمرم دەسا ئینسافە بەس چۆنەکەی مەنعی دڵی من تۆ لە شەهدی لێوی خۆت لێوی تۆ وەک شەکرستان و دڵی من وەک مەگەس چاوەکەم لەو باغی حوسنە مەنعی چاوی من مەکە لازمە بۆ پاسەوانی باغەکەت جووتێ حەسحەس تازە فەرمووتە لە لای کەس ڕازی عەشقی من مەڵێ نەت ئەزانی دڵکە کون بوو دەنگی لێ دێ وەک جەڕەس پێی بڵێن زاهید بە خێری خۆی لە وەعزی من گەڕێ عشقی من شعلە و بڵێسەیە وەعزی ئەو وەک خار و خەس خاڵی سەوزە داغی سەوزە باسی ناسۆری مەکەن تا زەدەی ئەو بێ حەریقی قەت شفای نابێ بە کەس هەموو کەس با بزانێ من کە سەودای زوڵفی دووتاتم لە خانەی کووکدا کۆڵم بە فەرزی شای و ڕەخت ماتم ئەگەر چی ساکنی مڵکی عەجەم بووم دوور لە ڕووم کەوتم لە سایەی پەرچەمی تۆوە ڕەئیسی مڵکی شاماتم دڵم هەر وەک ڕەعیەت خۆشنشینی مڵکی عەزاتە لە هەر جێدا ئەنیشی لێی گەڕێ قوربانی باڵاتم متاڵای حاشیەی زوڵفی سەری سەفحەی ڕوخی سەعبە لە بۆم چابوو بە منداڵی لە دەرسی عەشقا ڕاهاتم ئەگەر ڕاستت ئەوێ سەروی بڵند باڵا درۆ ناکەم لە پاش فەوتی حەیاتیشم بە ئومێدی ملاقاتم نەوای ناڵەی حەزینم ڕاستە وەک قافلەی حیجازی دێ وەرە سەر سەیری بەزم و سۆزش و شۆری مەقاماتم دەڵێن فەرمووتە یار بێتە متاڵای خەتی ڕەیحانی بڵێن با شەمعی ڕوخساری هەڵای سێنێ وا هاتم بە شیرینی مەزەی لێ و خەتی سەبزت دڵم خۆشە لە مەیخانەی غەمی عەشقت کەوا سەرمەستی سەهباتم بە یادی مەدرسەی عشقت گەلێ عیلمم کەسب کردن ئەمێستاکە لەبەر چاوت شەرابخۆری خەراباتم قڕانی عاشقانە کەس نەما دەرچێت و سەر دەرکا مەگەر بۆ موفلیسێ وەک من کە بێ قڕان پەناباتم کەوای پارچە غەزەل دەبڕی حەریق ئەمڕۆ لە دیوانت ئەڵەی هەر چاوەڕێی دەستە خەیاتەی زوڵفی تاتاتم
ئەی خزری ڕێی زوڵمەت سەری ئاوی حەیاتم بێ شەمسی ڕوخت ساکنی قەعری زوڵماتم ئەفسەردەی سەرای حزور و شەهەواتم ڕەنجیدە و ئازوردەی دەستی خەتاتم دڵ بۆتە پیادەی جڵەوی ئەسپی هەناسەم بۆ دۆڕوخی شاجیهان بەیدەقی ماتم هەرچەندە کە هەڵاتم وەکو بوومی شومی وڵاتم هەر چاوەڕوانی کەرەمی پیری هەراتم گەرچی وەکو سەر دەفتەر و سالاری عوساتم لەم خاچی دەری ڕەحمەتە مەئمولە نەجاتم قوربانی سەگت بم شاهی مەیدانی هیدایەت وەک سالیکی بێمەسلەک ڕێیهات و نەهاتم زەنجی خەتەرە و وەسوەسەوا قەلبی قەلب کرد هەر منتەزری گۆشەی میرئاتی جەلاتم حەیران و سەراسیمە وەکو بلبولی بێگوڵ ئاشفتە و گیرۆدەی خاڵی گۆناتم تەعمیری دڵی باغی لە باخچاکترە قوربان لەم چاوە منیش منتەزری ئاوی فراتم تا مەطلعی کەنعانیە نیوچاهی زەمیرم سەنگین بە سەعادەت بۆ تەرازوویە نیشاتم بۆ دیدەیە یعقوبی خەردی یەک نەزەری تۆ خاسیەت پیراهەنی کردوتە خەڵاتم زانیومە کە سوئی ئەدەبە شەکوای ئەحواڵ چ بکەم دەسەڵاتم نییە بێسەبر و سەباتم تۆ شەمس و منیش زەڕەی بێجاوە بە قوربان نیسبەت هەیە عەیبی چییە جۆیایی بەراتم باوەسفی هەموو زیللەت و ئەحواڵی ڕەزیلیم چۆن منکیری تۆ نیم وەکو سوڵتانی وڵاتم بەم تەپڵەی عەتار خەیاڵاتە حەریقی هەر بانکە وەرە موشتەری بۆ شەهدی نەباتم بە قوربان ئێستا هیجرانت ئەناسم کە ناری فرقەتت بۆتە لیباسم بەبێ دوکانی حوسنت مدەتێکە لە بازاڕی ڕەواجا من کەساسم مشەوەش بوو وەکو کاڵەکی تۆ و لەف و نەشری خەیاڵاتی قیاسم بە تابووری بلۆکی نووکی مژگان شکا تەرتیبی نیزامی حەواسم بە تیرێکت کە جەرگت پارە کردم مەکە بەو بارە من هەر بۆ خەلاسم کە خاڵی لێوی لەعلت زەهیرەم بێ لە خدری زیندە نابێ ئیلتیماسم کە شگنابم گوڵی ڕووی لالە ڕەنگت ئەوا محتاجی ڕووی لالە عەباسم لەبەر تەعنەی عەوام ئەندێشە ناکەم کە من عاشق بە گوڵ خونچەی خەواسم بە شەمعی جەمعی ڕوخسارت حەریقی نەسیمی ئیلتیفاتی تۆ دەناسم کەی دێوە سەر ڕەحمی دڵی زار و نەزارم کەی دێ قەدەمی حیرەت لەسەر خاچی مەزارم تاکەی لە تەوافی حەرەمی قیبلەی ئەبرۆت وەک پەرچەمی پێشانی سەرەفکەندە و خوارم
جارێ نەبوو جاری نەبێ فرمێسچینە داومەت بارێ نەبوو باری نێنێ بۆ دڵی زارم قربت سەبەبی بوعدە لە یار و لە دیارم ڕازیم بە جەفا گەر بە وەفاییت دیارم بۆ لەزەتی عەفوت کە جەریئم لە مەعاسی مەدڕێنە دەخیل پەردەی ڕوخساری کارم چیت داوە لە ڕووترشی و سەرکەدەمی ئەغیار قەندی لەبی شیرینت بە دەمی تاڵی خمارم ئەی عەرعەری بێستانی هیدایەت وەرە باغان داغانی قیامەت کە قەدی سەر و چنارم گوێمەگرە لە ئەهرار و لە ئەزداری ڕەقیبان سەد غەزەبت بێ من لە عەفوت چاوەنوارم تا دیومە لە نێو مەسحەفی ڕوود سوورەی یوسف بۆ ئایەتی حوسنت لە هەموو ڕەسمێک کەنارم تاوسێ کە لەسەر زینەتی باڵی سەری دانا ئەمنیش بە پڕفکرەوە بێسەبر و قەرارم پەروانەی شەوقت مەخەرە ئاگری میحنەت شەمعی دڵەکەت هەڵکە لە بۆ بەزمی نیگارم مورە دڵی بەرد زوڵب لە بۆ تەختی سینە لەم نەردە مەڵێن وامەیە دێم فێری قمارم گەر باڵ و پەڕی بەخت نەسوتایە حەریقی بۆ سەیدی مەعانی بە میسلی بازی شکارم بۆ جەمعی غەم و شادی نەبوو ڕۆژی محەڕەم ڕوود بەرگی گوڵی شادی و زوڵفت شەوی ماتەم بەو وەجهە دەڵێن مەسحەف و بەو نقطە ئەڵێن دەم بەو زوڵفە ئەڵێن قەید و بەو حاشیە پەرچەم تەفسیری شەوی وەصل و غەمی ڕۆژی مەزاقە مەشهور لە دنیا بە بەهەشت و بە جەهەنەم تەقسیمی ئەزەلوا بوو لە دوای من و یارم بۆ سەیری ئەمن سەید و ڕەقیب کەلبی معەلم تەسبیحی سەنای زوڵفی خەیاتە و لەبی مەرجان سەرڕشتەی ئێمەی دەوێ بۆ عەقدی منەظەم شادی ئەسەری مەستیە بێ شەرت و وەفایە بۆ فرسەتی تەنگانە غەمە مونەس و مەحرەم عمرێک کە ئەساسی هەوەسبازی نەفەس بێ قابل نییە بۆ خێوی شادی و عیلم و غەم بێسێبەر و سەبر و گرە شەوقێکە مەدارە نەمدیوە لە گەرما و لە سەرما دڵی خۆڕەم بۆ دولبەری مەعنا لە حەرەمی ئەسرار خۆی و قەڵەمی ماوە حەریق ئێستا بە مەحرەم بولبولی دووری گوڵ و تووتی شەکەر شەکەنم قمری سەروی خەرامان و تەرزی چەمەنم بێنەوا و ساحب ئاوازی حەزینم بەنەوا شەمعی هەر جەمعەم و پەروانەی هەر ئەنجومەنم سوحبەتی قودسی و سەیری مەلەکوتم دانا بە عیلاقەی ئەم و ئەو هەمدەمی زاغ و زەغەنم لەزەتی جەنەتی ڕووم داوە بە دانەی خاڵی ئەمە ئیرسی پدەریمە بە پسەر پێدەکەنم مڵکی تەجریدی بەجێهێشت و بەهشتی دانا ئێستا گیرۆدەی خار و خەس و داس و دەوەنم بە هەوای ئابی حەیاتی دەهەنی و نۆشی لەبی
خدری زیندەی سەرچاوەی چاهزەقەنم هەر سەری مشک و سەری زوڵفە قەتارەی نەفسم مالکی قافڵەی چین و خەتا و خوتەنم مەجمەعە سینە و فنجان مەم و شەربەت دەم خەلعەتی یارە کە زانیویە غەریبی وەتەنم قەندیلێوی تەڵەبی چا نییە سا سرکەم مەکە نەک بەتاڵی بدوێی خەسرەوی شیرین سوخەنم وەجدی مەجنون لە پیاڵەی غەمی لەیلادایە بە خەیاڵی لەبی شیرین بێستون هەڵەکەنم شادی بێگانەیە خزمم غەمە گەرمردیشم ئەوە وارس لە حسابی حەق و گۆڕ و کەفەنم گەنجی فکرم کە لە نێو کونجی غەما دیوەتەوە مڵکی شادیم هەیە تا ساکنی بەیت الحەزەنم تیرەکەی بێخەتەرە یاری کەمانە بڕۆ حەریق گەر چاوە ڕۆستەمە ئەلحەق منیش ڕۆبی تەنم لأمعد بعيدا من لديداري رفيقانم خواساتو قريبم كي لخواني وصل يارانم للاي عشرة شادي للاي قردن آزادي أمن كوتو من يوداوي حريقي ناري هجرانم سرم قربان دي ساقي كتو سادي والرصادي فداتم دەست و بردێکە ئەجەل نەکبێ بە میوانم دڵم کەوتۆتە زوڵمات و دەڵێ پێم خۆشە تاریکی بە تاریکی سەری زوڵفت ئومێدم ماوە وابزانم خوا عمرت بدا باقی وەرە ساقی بدە ڕاقی کە تۆ هەمڕازمی مەی بێنە بۆ دەرمانی دەردانم هەتا کوفری سەری زوڵفت ببینم وا لە نێو کوفرانم گەدیتم شەمعی ڕوخسارت ئەڵێم ئۆخەی موسڵمانم بە ڕەنگی ئەشکی خوێنینم کە ڕووسورم لە قاپی حەق لە فەیزی تۆوەیە ساقی بە جۆشە تاوی گریانم بە خوێناوی دڵی زارم وەرە کاکۆڵ حەنایی کە مەڵێ ڕاوەستە تا قوربان لە عیدانیا بە قوربانم لە نێو ئادەشگەدەی غەمدا کەبابی دڵ ئەوا برژا شەراب بێنە بە پێوانە تەواوە عەهد و پەیمانم شکر وەسڵم هەیە ئەمڕۆ لەگەڵ پەیکان و تیغی تۆ کە کوشتەی تیری موژگانم کە چاغە تیغی حرمانم وتت دانەی خەیاڵت بنێرە نێوداوی زوڵفەینم ئەگەر دەیکەم پەرێشانم ئەگەر نەیکەم پەشیمانم سەفی تابووری موژگانت لە قەڵعەی دڵ کە جێگیر بوو هەتیوی دڵ نەما جێگەی لە بۆ کوێ ڕۆی نازانم حەریقی تەرچیار ناکەم سرم ببڕن ئەگەر فەرزا نییە باکم لە بەرتەعنەی مریدی پیری ڕەندان
بقربانت بمەی ساقی بدە پێم ڕاحەتی ڕۆحم پەتی بێ ئاوی حەیات و جگەر سوتا و برژاوم بە شەوقی تۆ چرای کوڵمت فرانت کە مرغی دڵ بە شێوەی زوڵفەکەت زانیم کە من گیرۆدەی داوم کە دیتم شەمعی ڕوخسارت بە پەروانەی دڵی خۆم وت لە ناو چاوانی خۆم نووسیوە هەر بەو شەمعە سوتاوم تەماشای چاوەکەم کردی برۆت فەرمووی ئەمن تاقم بە شۆخی زوڵفی لاولاوت دێژی هەر ئەمن لاوم دەڵێن وا جەژنی نەورۆزە دڵم پڕ ئاتەش و سۆزە وەرە بۆ جەژنە پیرۆزە بدەم ڕۆحم لە بەرماوم وەرە سەرچاوەی چاوم دەڵێی دەریای عەمانە تەماشای ئەشتی گوڵناورم لە سایەی چاوی خوێناوم هەموو کەس مەستی بادە و کەیف و شەوق و بەزمی جانانە بە تەنیا هەر ئەمن ئەمڕۆ لە خاچی میحنەتا ماوم نەما ئاوی بەقابادی فەنا خاچی بەباد داوم کە یارم ئاتەشی دووری لە پووشی جەستە بەرداوم تەماشای چاوی نێرگز کە بە مەستوری چە مەخمورم تەماشای پێکەنینی گوڵ بە ئەحواڵی پەشێواوم دیارە ساقی بێباقی نییە مەیلی بە دڵداری ئەڵێم ها نەقدی جان و دڵ ئەڵێ لاچۆ لە بەرچاوم دەوای هیجرانی گوڵ ئەی دڵ لە شێخ شاباس تەمەناکە بڵێ ئەمڕۆ بە ناحەق نەونەمامی جەرگە پێکاوم حەقم بستێنە ئەی نەخلی مراد و سەروی ئازادم وەکو عارەب دەخیلت بم زەلیل و زار و داماوم حەریقی ناری هیجران و غەریقی ئەشتی حرمانم لە خاک و باد و عالەمدا ئەنیسی ئاگر و ئاوم ئەی تۆ بە لە دەست ڕۆژی فیراق و شەوی هیجران وەی ڕۆ لە هەرا و کەشمەکەشی ساعەتی حرمان هەر خۆزگە بەپارم لە فیراقی غەمی یارم هەر چاوەنوارم لە نیگای دیدە غەزالان جاران بوو کەماڵم دەچوو باقی بوو کەماڵم ئەم جارە بەجارێ سەر و ماڵم چوو بە تاڵان تا سنبلی زوڵفت بووە پەرژینی گوڵی ڕوود نەمدیوە لە دەروێشەوە عیشوە و خەت و خاڵان بۆ سەبزەی نەوخیزی خەتی لالە ڕوخانم هەوری خەفەتم حازرە بۆ دیدەی گریان خونچەی ئەمەلم چونکە نەپشکوتوە ئەمساڵ بولبول بە دڵم دەبێژێ کە سەد خۆزگە بە ساڵان تۆ تاری سەری زوڵف و منیش ئەشتی بە حەسرەت خۆش بەیەکا ڕشتەی دام و دانە و مەرجان قەترەی عارەقی شینم بەرگی گوڵی ڕوود بوو ئەمزانی کە مەرجانە لەسەر لەعلی بەدەخشان تا ڕشتەی زوڵفت بووە دامی دڵی مەیلم مەجنونی دیجەیلم لە هەموو قەومی هەراسان جەرگم بە دەمی تیغی برۆت ببڕە بە شەرتێ
بدروی بەتەلی زولف و بەتای سوژنی مژگان لەو چاکە کەوا دیومە کەوا چاکی دوو جرفان جرفانی دەروونم بە خەیاڵ پڕ بوو لە عیرفان دڵ بۆیە سەودایی بووەوە زوو لە خەتی تۆ مناڵ بوو کە فێر بوو لە خەتی لەوحەی جانان تا ئاینەی حوسنی لە خەتی مەسحەفی ڕوت خوان صاحب سەوات و خەتە ناتق بوو بە قورعان تەشریحی خەیاڵی فەلەک الأعظەمی وەجهت تەسویری بە بێکۆی زەقەنت نایەتە ویجدان خاڵت لە ڕوخت نوقتەیە بۆ مەرکەزی عالەم زولفی وەکو قەترەت بە کۆشش هاتنە جەولان بۆ مەطلعی بورجی قەمەر و شەمسی جەماڵت کەوتۆتە ڕەسەد خانەی نیوچاهی زەنەغدان وەک مەنعیمنی کرد لە تەوافی حەرەمی ڕوود ساڕەبی لە ئیمان بێ سەرداری لە ئیمان بازاری جەهل گەرم و هونەر ساردە ڕەواجی عەسری خەزەفە حەیفە گەوهەر بێنینە مەیدان هەر یەک پەلی فەرزەندەی دەژی شعری حەریقی تۆ بۆچی لە چیز خۆتی ئەدەی مشتری نادات